الرحمن الرحیم الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبی بعده بینەران و بیسەرانی خۆشەویستی کەناڵی ئامۆژگاری لە ئێوارێکی تر لە ئێوارەکانی ئامۆژگاریدا لە خزمەتتانداین بابەتی ئەم ئێوارەیەمان بریتییە لە باس و بابەتی گاڵتە و گەپکردن لە ڕوانگەی شەرعەوە ئەمانەت بزانین گاڵتە و گەپ چییە و هەروەها ئایا لە شەریعەتی خوادا گاڵتەکردن و سوعبەتکردن و ڕووگەشی و ڕووکراوەیی ڕێگەپێدراوە یاخود قەدەغە و حەرامە و هەروەها بزانین پەروەردگارمان چۆن باسی ئەم بابەتەی بۆ کردوین و هەروەها پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسەلام چۆن باسی کردووە و لە ژیانی واقعی کرداری خۆشیدا چۆن بووە ئەمانە و چەند پرسیارێکی تر ئاڕاستەی میوانە خۆشەویستەکەم ئەکەم کە میوانداریمان کردووە بۆ ئێوارەی ئەمڕۆ کە ئەویش بەڕێز و خۆشەویست مامۆستا سامان جومعەیە. مامۆستای بەڕێز زۆر بەخێرهاتنت ئەکەین. خوا جزای خێرتان ئەرکت دات. کێشایە خوا بەخێر بێی سەر چاومان. لە خزمەتداین تەبعەن بارک اللە فیک خوای گەورە لە هەموو لا ڕازی بێت خوای گەورە میهرەبان ئەم چاوپێکەوتنە و ئەم دانیشتنە بکاتە تێشوویەک بۆ من و تۆیش و هەموو موسڵمانان ئەوەی ئەوەی بیسەرمان نەبێ و بینەرمان نەبێ ئەوەی ئیسفادەمان لێکا بە فەزڵ و کەڕەمی خوا خۆی جێگەی ان شاء بووس مامۆستا گیان یاخوا بەخێر بێی سەر چاومان. بارک اللە فیک. مامۆستای بەڕێز ئەمەوێت پرسیاری یەکەم بەوە دەست پێ بکەم ئایا گاڵتەوگەپ چییە کە ڕەنگە مورادیفە عەرەبیەکەی اللهو واللعب پێناسەکەی چییە واتاکەی چییە هەتاوەکو بینەرانی خۆشەویست ئاشنا بن بە واتاکەی دوایی بچینە سەر پرسیارەکانی تری بابەتەکەمان. الحمدللە پێشەکی لەعب و لەهو یان اللهو واللعب جیاوازترن لە میزاح و لە گاڵتەکردن. بەڵێ. پەروەردگارمان جل جلاله و هەروا پێغەمبەر صلی اللە علیه وسلم لە باسی لەعب و لەهوە بە مەذمومی هاتووە. خوای گەورە باسی دونیا ئەکا ئەفەرموێ وما الحیاة الدنیا الا لعب ولهو زۆر جار بە ذەم باسی کردووە بەڵام گاڵتەکردن و میزاح ئەوە بابەتێکی ترە ئەوە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کردوویەتی جا علەما و زانایان پێناسەی لەهو لەعبیان کردووە لەهو ئەفەرمن لە کاتی شەبابایە بەڵام لەعب لە کاتی صیبا یان لە کاتی مناڵیە لەعیب ئەکەن لەعب حەرەکاتە یانی فعلە کۆمەڵی حەرەکاتە ئەیکات خۆی پێ مەشغوڵ ئەکات جاروا هەیە مەقسەدێکی سەحیحی هەیە جاروا مەقسەدێکی سەحیحی نییە بۆ نمونە مناڵ کە وازی ئەکات ڕائەکا بە دوای تۆپێکە ڕائەکا بە دوای کاغەزێکە لەعیب ئەکات ڕاکە قەدەری خۆی هیلاک ئەکا و ئەو کاغەزە ئەو وەرەقە ئەگرێ ئەو تۆپە ئەگرێت ئەو شتە ئەگرێتە دەستەوە و سەیرەکە ئەیشکێنی و ئەیدڕێ مەقسەدێکی سەحیحی نییە ئەوە لەعیبە. بەڵێ. جا ئەوانەی کەوا لە لەهو لە زەمانی گەنجێتیدایە کاتێک کە گەورە ئەبێ ئینجاکە خۆی مەشغوڵ ئەکات بە شتێکەوە لەو شتەی کە خوای گەورە لە پێناو دروستی کردووە خوای گەورە ئێمەی خەڵق کردووە و دروست کردووە بۆ ئەوەی عیبادەتی بکەین و بیپەرستین بەڵام ئەو ئینسانیانەی کەوا لاهیەتەن قلوبهم خوای گەورە بەدەم باسیانی کردووە خۆی مەشغوڵ کردووە بەوەی کە لە پێناوێ دروست بوون ئەویش عیبادەتی خوای گەورەیە. واتە زیاتر لەهو پەیوەندی بە دڵەوە هەیە. واتە بارک اللە فیک یەعنی ئەوترێ لەهو ئەعمالی قەلبە بەڵێ. لەعیبیش ئەعمالی لاشە و جەوارحە. جەوارحە. بەڵێ ئا. خوا پاداشت. عولەماش ئەفەرمن لەهو و لەعیب مورادف یەک نین چونکە هەر یەکیان مەعنایەکی تریان هەیە. بەڵێ. هەر یەکێکیان مەعنای تریان هەیە. ئەوە مەعنای بە موختەسەری تەبعەن عولەما باسی زۆر ئەکەن بەڵگە و زۆر ئەهێننەوە لە قورئانا کە خوای پەروەردگار سەرجەم ئەوانی کە باسیانی کردو باسی ئەو کەسانی کەوا خەریکی لەهو لەعبن خوای گەورە بە پێغەمەرمانی فەرمووە صلی الله علیه وسلم تۆ شوێن ئەوانە مەکەوە کەوا اتخذوا دینهم لعبا لهوا ولعبا یعنی دینەکەیان بە گاڵتە گرتن و بە فشقیات گرتووە ئەوە ئەوانە تۆ ئاوڕیان لێ مەدەرە و حساب بۆ ئەو کەسانە مەکە. مامۆستای بەڕێز خوا پاداشتی خێر باتەوە ئەوە ئەمەوێت بیکەمە پرسیارێک لە دواییە کە ئایا چونکم ئێمە کۆمەڵێ لەهوکردنێک و کۆمەڵێک گاڵتە و گەپێکمان هەیە کە لە شەریعەتی خوایە ڕێگە پێدراو نییە و کۆمەڵێکیشمان هەیە کە ڕێگە پێدراوە. واتە هەر یەکێک قەید و شەرتی خۆی هەیە کە ئەوە لە دواییە ئەمەوێت زیاتر ڕوونی کەینەوە. بەس مامۆستای بەڕێز ئەمەوێت پرسیاری ئەوە بکەم کە ئایا لە ڕوانگەی شەریعەتی ئیسلامەوە تا چەند ڕێگە دراوە بەوەی کە ئینسانی موسڵمان ڕووگەش بێت و ڕووکراوە بێت و قسەی خۆش بێت و هەروەها هەتاوەکو گاتەوەی کە گاڵتە و سوعبەتیشی هەبێت ئایا لە شەریعەتی خوا چۆن سەیری ئەم بابەتە کراوە؟ بێگومان پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەمری کردووە بەوەی کە حەدیسی صحیحە کە پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەیفەرموو وتبسمك في وجه أخيك لك صدقة. تبسمك یعنی ڕووگەشیت، یعنی ئەگەر ئەی ئەوانەی کەوا ڕووگەش نین بەرامبەر موسڵمانان، زۆر لە سەحابەکان یەکێ لەوە جەریرە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ قەت پێغەمبەری خوام نەبینی صلی اللە علیه وسلم الا وتبسم فی وجهی قەت پێغەمبەری خوام نەبینی ئیلا پێغەمبەر صلی اللە علیه وسلم ڕووگەش بوو پێغەمبەری خوا ئەوەنە ڕووگەش بوو عەمری کوڕی عاص ڕەزای خوای لێ بێ فەرمێ واللهی تێرم نەخوارد لە سەیرکردنی پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەوەنە دەمچاوی جوان و گەش بوو ئەوە ئەوە پێغەمبەرەکەمان صلی اللە علیه وسلم ئەمر بەواکە فەرمێ تۆ تەبەسومتە بێنی ڕووگەش بە و هەروەها کەلیمەی طیب وکلمة طیبة لك صدقة و هەروەها قسەی خۆشیش ئینسانی وای پەنا ئەبینە بەرخوا ئەو علا وەکو ئیمام ابن القیم فەرمێ علامەتی شەقاوەتی ئینسانی علامەتی شەقاوەتی ئەوەیە کە دەمچاوی قەت بە ڕووگەش نییە وە هەروەها قسەی خۆشیش ناکات ئیلا ئەوەی لە دەمیەوە دەرەچێ ئاخ دەسەڵاتم هەبێ ئەوە بکەم و دەسەڵات کور ئەی بۆچی ئەی بۆچی وەکو وەکو بۆچی وەکو پێغەمبەر ناکەی صلی الله علیه وسلم ئێمە ناتوانین وەگە بکەین بەڵام اتباع بکەین یان وەکو عمر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئوبەیە بن کەعب ئەفەرموێ، پێنج ڕۆژ پێش ئەوەی تەعن بکرێ و لێ بدرێت، سەیرێ لای عێراقی کرد وتی وەڵا خوای پەروەردگار بمهێلێتەوە ساڵێ تر هەموو بێوەژن و موحتاج و معەوزینەکانی ئەو وڵاتە بێ پێویست ئەکەم لە پیاو یانی بێ پێویستیان ئەکەم کارێ وایان لەگەڵ ئەکەم یانی ڕاتب و شتێکیان وا بۆ لێکەم کەوا زۆر بێ بێ خەم بن و بێ باک بن لە پیاو. ئەوە ئومنیاتە ئەوە کەلیمەی طیبەیە ئەوە قسەی چاکە پێغەمبەر صلی الله علیه و سلم کان یعجبه الفأل فأل یعنی قسەی خێرکەی دایما دایما ڕووگەش بە دایما دڵگەش بە دایما گەشبین بە بە ئومێد بەخش بە بۆ خەڵک بۆ ئەوەی وەکو حەسەنی بەسڕی والله اعلم فەرمێ زۆرێک لە سەحابەکانم بینی حوزەیفەیش ئەی فەرموو ئەتەوێ ئەتوانم سوێن بخۆم خۆشەویسترین کەس بۆ لای خوای گەورە ئەو کەسانەیە کە خوای گەورە خۆشەویست ئەکا لە عەبدەکانی. لای بەندەکانی بەڵێ. خۆشەویسترین کەس لای خوای گەورە ئەو کەسانەی ئەو عەبدانەیە کەوا عەبدەکە خوای گەورە و میهرەبان خۆشەویست ئەکا لە دڵ عەبدەکانی ئەتوو دایمەن دایمەن باسی چاکەی خوای گەورە بکە ئێمە ئەوەنە دڵتەنگ و چا یعنی سەغڵەت مەبە ئەم دنیا فسحە بۆچی تەنگت کردو لە هیچ پیش خۆڕایی دنیات لە خۆت کردە چەرم چۆلەگە و کورد ئەڵێ بەڵێ دینی خوای گەورە ڕەحب و واسعە ڕەحمەتی خوای گەورە وەسعت کل شیء کارێ و ئەکەم کاڵتەیش ئەکەم و بزانی پێغەمبەری خوا ئەگەر ئێستا پرسیارەکان وەڵام دەینەوە چی کردو چی نەکرد ئەتوانین ئەوانە باس بکەین ان شاء اللە. خوا پاداشتی خێر بات مامۆستای خوا بەڕێز. سەلامەت. کەواتە مامۆستای بەڕێز ئەتوانین بڵێین کە ڕووگەشی بەرامبەر بە خەڵک و هەروەها ڕووخۆشبوون و هەروەها قسەی سوعبەت کردنیش لەگەڵیان لە شەریعەتی خوادا ڕێگە پێدراوە و هەروەها ئیسلام بەم فراوانیش هاتۆ بۆ خەڵک بە پێچەوانەی عەبوس بوون و هەروەها ڕووگرژ بوون بەرامبەر بە خەڵکی. مامۆستای بەڕێز وەکو جەنابیشت باست کرد کە پێغەمبەری خوا علیە سڵاو سلام فەرموویەتی ئینی لەئەمزح ولا اقول الا حقا من قسەی میزاح خۆش ئەکەم بەڵام حەق نەبێ نایڵێم کەواتە بە قەیدی ئەوەی کە قسەکە حەق بێ کە دوایش دێمە سەر ئەوە بەس ئەمەوێت مامۆستای بەڕێز ئاماژە بەوەمان بۆ بکەیت پێغەمبەری خوا علیە سڵات وسلام لە ژیانی واقعی کرداری خۆیدا بەرامبەر بە موسڵمانان ئایا قسەی سوعبەت و قسەی خۆشی هەبووە لەگەڵ موسڵمانانا؟ بێگومان لە ژیانی پێغەمبەری خوایە صلی اللە علیه وسلم ئەوەی کردووە چونکە وەکو ئەوترێت ئینسان. پێویستی بە هەنێ گاڵتە و هەنێ فەرحانی هەیە بدرێتە دڵ بۆ ئەوەی ئەو بێزاری و سەئامەتە نەمێنێت. تۆ دایم و دەرهەم یعنی 24 سەعات تۆ سەغلەت لە تونیابی و لە ئامادە باشیابی، ئەمە ئەمە ناگونجێ لەگەڵ ژیانت، ناتوانانی بیتە سەر. بۆ نمونە حەنظەڵە یەکێکە لە سەحابەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم، ئەبوبەکر ڕەزای خوای لێ بێ ئەیبینێت ئەلێ کەیفە حالک، چۆنیت؟ ئەو شەلێ وەڵی چۆنم. نافەقە حەنظەڵە خۆی ئەلێ ئەلێ وەڵی چۆنم، من من منافقم، من دووڕوم. ئەبوبەکر ڕەزای خوای لێ بێ فەرمی وەکەیفە ذا، بۆ چۆن؟ ئەلێ وەڵی کاتێ لەگەلای پێغەمبەری خوا ئەبین صلی الله علیه وسلم ئاوە باسی جەنەت و باسی بەهەشتمان بۆ ئەکات، ئیمانمان وەها وەها بەرزە بێتەوە. بەڵام کاتێکیش جا ئەبینەوە لە پێغەمبەر صلی الله علیه وسلم ئەچینە ناو ماڵ و مناڵ و ئەچینە ناو ضەیعاتەکانمان و زەرعاتەکانمان و شتەکانمانەوە ئیمانمان دابەزێت. وتی وەڵا خۆ منیش وام. دێ با بچین بۆ لای پێغەمبەر صلی الله علیه وسلم. ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ چێتە لای پێغەمبەر صلی الله علیه وسلم، فەرمی ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم خوای لێ بێ، حەنظەڵە وا ئەفەرمێ. ئەفەرمێ پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمی بەڵێ وایە، چونکە ئەگەر ئیمانی تۆ ئاوە دایم بەو بەو بەرزیە بمێنێتەوە لە صافحتكم الملائكة، مەلائکە لە ڕێگاوبانەکان و لە سەر جێگە هەڵەسی لە خۆ لێ مانوو نەبیت و تەوقەتان لەگەڵەکە. ولكن ساعة وساعة ساعة وساعة بۆی ئینسان ئەگەر تووشی بێزاری بوویت و ئەوانە هەنێ جار گاڵتە و پێغەمبەر صلی الله علیه وسلم گاڵتەی ئەکرد و نمونەی تریش هەیە. کابرای کاتە لای پێغەمبەری خوا وتی ئەی پێغەمبەری خوا احملنی، یعنی سوارم کە، عیب نەبێ یعنی کە سەر وڵاخێکی سواری. وڵاخێ شتێ. فەرمووی سەرتەخەین بان هینە ناقە بەچکەی حوشترە. بەڵێ. وتی پێغەمبەری خوا ناقە چی لێگم؟ ناقە بچکەڵێ. وتی حوشتر هەر خۆ حوشتر هەموویان هەر ناقە نین. دوای گەورە سوار بەچکە حوشترێک تەکەم. ئێوە لێ پێغەمبەری خوا بەچکە حوشتر چی لێ بکەم؟ سەڵات سەلامی خوای لێ بێ. پێغەمبەر صلی الله علیه وسلم قسەکەی حەقە، خۆ هەموو ئەزۆلی بەنی ئادەم، بەنی ئادەم هەمووی بەنی ئادەمە. تر ئەو بەچکە حوشترێش کە گەورەش بوو هەر بەچکە حوشتر خۆ بەچکەی حوشترێترە. بەڵێ بێگومان. جا ئەمە گاڵتەیەکە پێغەمبەر صلی الله علیه وسلم لەگەڵ ئەو پیاوەیەکە، یان یان بە ئەنەس ئەفەرمێ من صعوبەتەکە فەرمێ یا ئەبو الأذنین، ئەی خاوەن دوو گوێچکەکە. ئێ ڕاستەکە پێغەمبەر صلی الله علیه وسلم ئەمە دوو گوێچکەی هەیە. دوو گوێچکی هەیە. یان خۆمان پیاوێ بەڕێز ئەگەر بڵێت بە گەنجێک بڵێ بە فەقێیەکی بڵێ سەرخڕ، شێخەکەی زۆری پێخۆشە، زۆر احتیادیە. ئەو صعوبەتانە ئەوە پێغەمبەری خوا قوتابیەکە پێخۆش زۆری پێخۆشە. ئەمە وای لێکە ئەلێ یعنی بزانین ئەو حادث ئەوەی جەریر ڕەزای خوای لێ بێ فەرمیە قەت پێغەمبەری خوام نەبی ئیلا تەبەسەمە فی وجهی، قەت لە بیری ناچێ. ئەلێ من کە مناڵیش بووم هەر جارێ پێغەمبەری خوام ئەبینی بەس ڕووی خۆش بوو من پێم خۆش بوو. ئەی ئەگەر قسەی خۆش بگرایە ئەنەس ڕەزای خوای لێ بێ بە براکەشمی ئەوت کە ئەبوو عومەیر بوو، ئەی فەرموو پێغەمبەر صلی الله علیه وسلم ئەبوو عومەیر ماذا فعل النغیر؟ نغیرش تەیرێ بچووک بوو، براکەی ئەنەس ڕەزای خوای لە هەمویان بێ وازی پێکرد و یاری پێکرد بەدەستەوە بوو. پێغەمبەر صلی الله علیه وسلم یعنی بۆ ئەوەی ئەم گەنجە تەسلێ بێ ئەبوو عومەیر ئەوە تەیرەکە چی لێ هات؟ وابزانم مامۆستا بەدەستەوە مردار بوو چی؟ هەر بۆ وازی پێکرد هەر هەڵێگر و تەبعەن ئەوە وای لێ بکە. بەڵام ئەوەش بزانین پێغەمبەر صلی الله علیه وسلم پێی ناخۆش بوو ئەگەر تەیرێک هەچ ڕوح لەبەرێکیان بکردایەتە غەڕەض، یعنی بیانکردایەتە نیشان. ئەوە بەس موازی پێکرد و بەدەستەوە یاری پێکردووە. تر دیارە ئەوە یاری پێکردووە هین بووە. وەکو پەڕ و پاڵی پێوە نەهێشتبووە. ئیترەویش سەبەتی لەگەڵا کردووە. مامۆستای بەڕێز وەکو چۆن عەرەب ئەڵێ زیدنا، ئەمانەوێ زیاتر یعنی پێغەمبەر صلی الله علیه وسلم مەوقیفەکانی بزانین لەگەڵ ئافرەتێکە کە پیرێژن بوو هاتۆتە لای. ئەوەش بەڵێ واردە. ئافرەتێک تێتە لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێ ئەی پێغەمبەری خوا ئافرەتەکە زۆر عیبادەت دروستە و ئەنجامی ئەدا و بۆ خۆی لە ماڵەوە هەمانە الحمدلله ئافرەتی بەتەمەن ئێستا لەم سەردەمانە هەیە واللهی ماشاءالله گەلێ زۆرە ئافرەتی وا هەیە لێ مامۆستا من لە شەو ڕۆژێک هەر ڕەنگ بێ دوو سێ سەعات بخەوم هەر خەریک نوێژ و زکر خوای گەورە خوای تا خواوەند تەعالاکەم بەخوا ئەوەنەم پێ خۆشە ئەژلێتیش بەڕاستی بەهۆی ئەو کەناڵە جوانەی ئێوەیە ئەوەش فەزڵی خوای گەورە لەسەر ئەویش و مدیر کەناڵەکە و کەناڵەکە و ئەوەی کە لە کەناڵەکەەوە دەرەچێت ئەو پیرێژنی ئاوا ینی لەم سەردەمانەیە لەو سەردەمی پێغەمبەری خوای صلی الله علیه وسلم ئەو پیرێژنە ئەلێی پێغەمبەر خوا من وا ئەکەم وا ئەکەم ئەچمە بەهەشتەوە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموێ ئاوا ناوڵە ناچیتە بەهەشتەوە پیرێژن فەقیر دەست ئەکاتە گریان وتی لە ماڵ هەر ئەگریێ کوڕەکانی تێن و لێ ئەی پێغەمبەر خوا بۆ خاتر خوا وڵا دایکمان لەو ڕۆژەوە تو بەلای جەنابت هەرە گریێ پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمووی بۆ یان ئەی پێغەمبەری خوا دایکمان زۆر عیبادەت دروستە و ئەنجامی ئەدا و نوێژەکە بە جەنابتی تو ئەچمە بەهەشتۆ تۆ فەرمووتە ناچتە بەهەشتەوە وتی بەڵێ من ئێستا لەم نا ئاوا ناچێتە بەهەشتەوە بەم پیری و بەم ئەختیاری و پەکەوتووە خوای گەورە و میهرەبان گەنجی ئەکات و بە توانا و تاقەت ئەکات و ئیکاتە بەهەشتەوە ئەمە پێغەمبەر صلی الله علیه و سلم گاڵتەی لەگەڵ صحبەتی لەگەڵا صحبەتی لەگەڵا کرد یان عەلی ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ عەلی ئەو پیاوە قارەمانە کەوا لە لە وەکو خۆی فەرمی ما هبت یعنی قەتحیەن من لە کەس نەترساوم فەزل بخوا هەچەنێ غەزەواتەکان هەیە واللهی قەت چورکە بە دڵ من نەهاتووە خەوفێک بکەم بلێم ئاگات لە خۆت بێ حەزەرێ بکە لەگەڵ ئەوەیشا فاتمەی بەتول فاتمەی بەڕێز بەتول نەگونجاوە بۆ بترێ بەتول ئەوەی کە زەواجی نەکردو و مێرد نەچووەتە لای بەڵام فاتیمە ئەوە معلومە علی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ پیاوێتی و مێردێتی بەڵام ئاوا شتێ لە بینیانە دروستە بێ پێغەمبەر صلی الله علیه وسلم ئەچێ بۆ ماڵیان سەیرەکا فاتیمەی کچی تۆزێ عاجزە ئا کچم چییە بۆ تووڕەی فاتیمەش ئەفەرمێت چزانم ئامۆزاکەتە ئەویش دڵی ناشێنی پێغەمبەری خوا چۆن دڵ خۆشی ئەوێ کچەکەی ئەڕوا بۆ لای سێرەکە لە مزگەوت فەقیر علی تووڕە بوو ڕۆی لە مزگەوت خەوتووە ئەمە دەرزی ترمان پێدا کە ئەو بابێکی ترە لە شتێدرا باسەکرێت پێغەمبەر صلی الله علیه وسلم چێتە دیارێ فەرمی قم یا ابا تراب قم یا ابا تراب یانی خۆڵ و ئەوانە چووەتە بان دەموچاویا گاڵتەی لەگەڵگا قسەی خۆشی لەگەڵگا بۆی عەلیش دڵی بێتەوە هین خۆی لەگەڵ ئاچتەوە بۆ ماڵ دوای سەحابەش و تابعین و زۆرێک لەوان حتا علەمای معاصرین ئیمامی شعبی گاڵتەی کردو تبعا یعنی اتباعا للنبی صلی الله علیه وسلم. بەڵێ مامۆستای بەڕێز عەفوەن قسەکەت پێ بڕم ویستم ئەوە بکەم بە پرسیارێکی تر چەند نمونەیەکمان لە عولەمای معاصر و باس کەی بەڵام ئەو گێڕانەوەیەک هەیە کە پێغەمبەر صلی الله علیه وسلم لەگەڵ عەلی ڕەزای خۆیان لێبێ بەیەکەوە دانیشتوونە خورما دانراوە خورمایان خواردووە عەلی ڕەزای خوا لێبێ ناوکە خورماکە وەکو چۆن مناڵێک بۆ نمونە سوعبەت لەگەڵ کەسێکە لای خۆمانیش جاری وایە هەیە هەیە بۆ نمونە گۆشت خوا مریشکە خوا ئێسقانەکانی لەگەڵ خۆما کرد جار وایە لەگەڵ خۆمەوە برایانە و مامۆستایانە کردویانە ئێسقانەکە لای منەوە دانن ئەڵێن ها مامۆستا سامان چی خواردووە بەڵێ جا ئەوەیش ئەویش بەو شێوازەی کردووە عەلی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ بەش وەکو یەک خورماکە درابوو پێیان بەس دوای سێرەکەن چی ناوکەکان هەیە لای بەردەم پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم وتیان ئەی عەلی ئەی چی خورما هەیە پێغەمبەر صلی الله علیه وسلم خواردێتی پێغەمبەر علیه الصلاة والسلام فەرمی دیارە عەلی خورماکانی بە ناوکەوە خواردە ینی بۆیە ناوەکەی دیار بۆیە دیار نییە وەیلا لەلای خێر بات مامۆستای بەڕێز مامۆستای بەڕێز هاتیتە سەر ئەوەی کە کۆمەڵە نمونەیەک باسکەی لە یعنی ئێمە لە ژیانی واقعی پێغەمبەر صلی الله علیه وسلم نمونەکان زۆرن بەڕاستی لەگەڵ ئەوەیشا مەعلومە کە پێغەمبەر صلی اللە علیه وسلم هەموو ژیانی لە گاڵتەکردنیش نەبردۆتە سەر ئەمە کۆمەڵە مەوقیفێکە کە لەگەڵ وەکو تەعلیمێکە بۆ ئوممەت کە ئەمەش ڕێگە پێدراوە بەو شێوازەی کە دوایش ئەیکەمە پرسیارێکی تر وابزانم پرسیارەکان ئەونە کۆمەڵەکەم دوایی ترسم فریای نەکەین مامۆستای بەڕێز ئەمێ پرسیاری وەکم ئایا لە دوای پێغەمبەر صلی الله علیه وسلم یعنی وەکو چۆن ئێستا خەریک بوو باسی کۆمەڵێک لە ئیمام و پێشەواکان بکەیت تەنانەت لە زاناکانی معاصر کە قسەی سوعبەتیان هەبوو ئەگەر ئاماژەمان بۆ بکەی بە چەند نموونەیەک. وەڵا یەکەمیان ئەتوانین دوای پێغەمبەر صلی اللە علیە وسلم بڵێین ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەو ڕۆژە وەفاتی کرد کە دووشەم بوو لەسەر بۆ جومعە کە وتار دریا و عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لەگەڵ حەسەن و حوسەینە ئەهاتن یعنی ئەبوبەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کە بینیانی دەستی کرد بە پێکەنین و ئەو قەولە مەشهورەی فەرموو بئەبی شبیها بالنبی وليس شبیها بعلی تر حەسەنە یان حوسەینە یان هەرکوێیانن چونکە ئەو کات ئەوان پێغەمبەری خوا وەفاتی کرد ئەم دوو گەنجە مناڵ بوون یعنی هەم حەسەن هەمیش حوسین خۆی حەسەن گەورەکەیانە ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ لە خۆیان و باوک و دایکیشان. ئەبوبەکر بە پێکەنینەوە گاڵتە ئەکا فەرمووی بئەبی بئەبی دوو مەعنا یەعنی لە جێی باوکم لەسەر ئەو وەجهە حەملی ئەکەیت نەکا بلێن سوێن بخوا بۆ باوکی چونکە بەڵێ ئەبوبەکر بێگومان. ڕەزای خوای لێ بێ ئەگەر ئێمە بزانین سوێن خواردن بە غەیری خوا شیرکی بچووکە تەبعەن ئەبوبەکر ئەولاترە. ئەولاترە زۆر زۆریش بەڵێ. کە بزانێ بەس فەرمووی لە جێی باوکم شبیها بالنبی یەعنی حەسەن ئەوەنەی بە بە پێغەمبەر ئەکا صلی اللە کە علیە وسلم شیر باپیریەتی. کە باپیرێتی بە باوک خۆی ناکا کە عەلیە عەلیە. بە گاڵتە و بەدەم گاڵتە چونکە پێغەمبەری خوا دوو سێ ڕۆژە ناژراوە هەر ئەبوو بەکر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ وا فێرمانەکات چونکە لە مامۆستاکەی وا فێر بووە کە پێغەمبەری خوایە ئێمە نابێ عبوس و حەزین بین خوای گەورە و میهرەبان نەهی کردووە لكي لا تحزنوا لكي لا تأسوا عفوا لكي لا تأسوا على ما فاتكم ولا تفرحوا چونکە ولا تفرحوا بما آتاكم ئێمە نابێ حەزین و دەستە و ئەژنۆ تەواو نا خوای گەورە لا ئەمەنەی کە تۆ قانت بی لە ئەوەنە یائس بی خوای گەورە لەوە زیاتر لێ تووڕە ئەبێت کە قانت بی بەڵێ فەرموێ لا لا يقنط من روح الله إلا القوم الكافرون ولا تيأس من روح الله وا مەبە ئیلا وەکو یعقوب هەر مزگێنی هەر ئەی فەرموو إني أعلم من الله ما لا تعلمون إني أعلم هەتاکو ئەو ڕۆژەی بیشارەکەی بۆ هات جا ئەوە لە ژیانی پێغەمبەر صلی الله علیه وسلم لە ژیانی سەحابەی بەڕێز و لە ژیانی تابعین و ئەوان ئەم گاڵتە حتا لە عولەمای معاصرینە گاڵتەیان کردو و گاڵتەی خۆشیانش کردووە. یەکێ لەوانە شێخ بن باز ڕەحمەت و ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ نانێک خوا داواتێک کرێت لە ماڵێ ئاشەکە گەلێ گەرمە ئەوش نابینا بوو ڕەحمەتی خوای لێ بێ دەستەکاتە ناو ئاشەکە ئەو گەرمە بەڵام دەنگێ ناکەوت کە دوای تەواو ئەبێت بەو شێوەی ئەلێ ئەلێ اکل طعامکم خواردنەکەی ئێوە ئەبراری خوارد وتیان شێخ ئەو نابێت تەعامەکەت کردە فاعل فەرمی مەقسەدم یاخە ئەونە گەرم و دەستمی سوتان ئەو ئەو ئەمی وەکو شۆڵە خوارد ئەو منی خوارد بەڵێ ئەوە هەروەها شێخ بن عوثەیمین ڕەحمەتی خوای لێ بێ یەکێ لە تەلەبەکانی باسێکا فەرمی شێخ بن عوثەیمین زۆر گاڵتەی ئەکرد فەرمی جارێکیان ئەو تەلەبانەی پێشەوە دانیشتن تەزیلیان نەکرد خۆیان خەوتن یەکێ لە تەلەبەکان وتی هاتم هەڵسم وتی مەکە لاقم دەعو لێی گەڕێ لێ بۆ ڕۆژ دوایین نەمازانی شێخ بۆ بۆچی وای وت سەیرمان کرد ڕۆژ دوایین ئەمە خەوی لێکەوت شێخ دەمانچەیەکی ئاوی هاورد پڕ لە ئاو لێ دای بەر ئاو ئەو تەلەبە هاتە خۆر وای بۆ خاتر چییە شێخ کرد خۆشی تێگەن دەوتی ئێمە گشتمان دەستمان گرە پێکەین ئەو نەیزانێ بارانە چییە لەم شوێنە بووە بوو شێخ گاڵتەیەکی لەگەڵە یان کەسێ پرسیاری لێگا لێ شێخ من خێزانێکم هێناوە بۆم دەرکەوتووە دگانی نییە وتی دەبەی کاتە گاڵتاری قەیچێک باشتر گازشت لێ ناگرێ بەڵێ کەسێ تر پرسیارەکە لێ شێخ وەڵام من خێزانێکم مارە بڕیوە و دوای بۆم دەکەوت بڕێک ئەشەلێ شێخش خۆی تێک نادا شێخ من عوثەیمین ئەگەر متابعی بکەی لەگەڵ ئافرەتە زۆر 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 لەگەڵ ئافرەت ینی پشت ئەوان نەگرێ وەکو بەڵێ لە زۆر لە زۆر شتا پشت ئەوان نەگرێت ئەنێ ئەلێ مەبەستی ئەوە ینی تەلاقی مەدە باتە ئەلات بێ یاڵە ئەمەی تر پرسیارەکە لێ شێخ ئەڵێ تەلاقی مەدە کە قاچی بۆ بۆ دەرکەوتووە ئەلێ ئەلێ بۆ مەبەستی ئەوە تەلاقی مەدە ئەلێ ئەلێ بۆم دەرکەوتووە بڕێک ئەشەلێ ئەلێ خۆ تو سیباقی پێ ناکەی با بشەلێ لەم ناو ماڵەکە تۆ جا ئەمە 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 وا دەرەکەوێ عولەمای ئیسلام ئەمانەن ئەمانەی کە تەمسیلی ئەو دەعوەی ئەنبیا ئەکەن دەعوەی محەممەد ئەکەن صلی الله علیه وسلم ئەو عولەما بەڕێزانەیە ابن بازە ئەلبانیە ابن عثەیمینە گاڵتەی خۆشیان کردووە. دوو نمونەی تر مامۆستای بەڕێز هەر لەسەر گاڵتەکردنی ابن عثەیمین کە یانی سوعبەتی لەگەڵ کەسی بەرامبەر کردووە دوعاکە بەڵێ کەسێکە لێ شێخ من کە دوعاکەم دەست بەرزەکەمەوە دوای چی بکەم ئەلێ دەستت داگرە ئێ خۆ ئەی ئەی تەبعەن چی یاخۆ ئەگەر تەزیلی ڕادیۆی قورئانی خوێند گەشتە ئایەتی سەجدە چی بکەم؟ ئەلێ ئەلێ گەر ڕادیۆکە سەجدەی برد تۆش سەجدە تۆش بەرە سەجدە بەرە. ئەمانە گاڵتە و سوعبەت و قسەی خۆشە وەکو پێغەمبەر صلی الله علیه وسلم چۆن لەگەڵ هاوەڵانا کردوێتی طبعا ئێمانیش ئێمە کە ئەلین ئێمە متبعین بۆ پێغەمبەرە نازدارەکەمان سەڵات و سەلامی خوای لێ بێ ئەبێ ئێمەش وابین نەکا کە وتیان دەعوەی محمد صلی اللە علیە وسلم ئیتر خەڵکە مچورکە بێتە گیانی و خەڵکە ڕابکا و نەفرەت بکە نە دەعوەی پێغەمبەری خوا زۆر زۆر خۆش بووە یعنی ئەو ئەو قەبائیلانی کەوا یدخلون فی دین الله ئەفواجا بەچی بوو بەو ئەخلاقە جوانەی و بەو گاڵتەکردنی و پێغەمبەری خوا زۆر پیاوی خۆش بووە. یعنی عەدی بن حاتم تائی کەوا خۆی مەلیک بوو بەچکە مەلیک بوو کاتێک کەوا خۆشکەی نەسیحەتی گالێ بڕۆ بۆ لای ئەو پیاوە پێغەمبەری خوایە بڕۆ بۆ لای ئەو پیاوە مەلیک نییە ئەوە نییە کە تۆ تەسەوڕت کردووە لە بیلاد شام ڕاکە تێتۆ بۆ لای پێغەمبەر صلی الله علیه وسلم ئەلێ کاتێک کە چوومە لای وتم عەدی بن حاتم تائی ئەلێ پێغەمبەر صلی الله علیه وسلم یەکسەر فەرمووی گەورەی بەنی طی وتم بەڵێ وتی مەرحەبەن هەڵسا و دەستمی گرت ئەفەرمێ کەوتینە ڕێ بچین بۆ ماڵیان لە ڕێ ئافرەتێکی پیرێژن وتی ئیشم پێتە ئەی ڕەسوولی خوا صلی الله علیه وسلم عەدی بن حاتم مطاعی ئەلێ قەدەرێ باش ئەو پیرێژنە قسەی بۆ کرد ئەمش ئاوا گوێی لێ ئەگرێت وتم وەڵاهی ئەمە ئەخلاق و ڕەوشتی ملوک نییە ئەمە ئەنبیاء ئێمە من مەلیکم و باوکم بە حیاتی گوێمان ناگە لە پیرێژنێم چی گوێ لێ بگرم و ئەوە ئەلێ ئەوە لە دڵما چەسپا وتم ئەمە پێغەمبەری خوایە ئەفەرمێ چوینە ماڵیانی شۆسێکم یەک جێگایەکی لێیە جێگاکەی بۆم هەڵدا و بۆمی دانەوتی تۆ لە باین داشە وتم نا تۆ لە باین داشە وتی نە تۆ میوانی ئەبێ ڕێز لێ بگیرێت لی ئەو جێ خۆی لە بان زەوێکە لە بان خۆڵەکە دانشت ئەمە ئەم ئەخلاقە جوانەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کەوا ئاوا ڕووگەش دەمگەش قسە خۆش بڕێ گاڵتەشی کرد و لە هەمان کاتیشدا پێغەمبەر صلی الله علیه وسلم هەموو ژیانی ئەو نەبوو یعنی جدیاتی هەبوو بەڵێ بێگومان جدیاتی هەبوو و هەمووان وەک خوای گەورە باسی ئەگا فەرمێ فلعلك باخع نفسك على على آثارهم یعنی وەختە و ڕەنگە خۆت بکوژی لە حیبەتە کە ئەوان شوێنە ناکەون ئەمە ئێمە جدیاتی پێغەمبەرمان صلی اللە علیە وسلم بۆ دەرئەخا و وە هەروەها بەشێک لە سوعبەت و گاڵتە و قسە خۆشەکانیشی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئێمەش با متوسط بین كن في خوای گەورە فەرمێ وكذلك جعلناكم أمة وسطا یعنی لە هەموو بارێکەوە ئێمە لە هەموو بارێکەوە وەسەتین گاڵتە کەین گاڵتە ناکەین وەکو پێغەمبەر صلی اللە علیه وسلم بە سیانەکەی فەرموو من ژن هێنم و ئەیش خەوم بەڵێ من ئەوە ئەوان کە وتیان من ژن زەواجم کردووە شەو نوێژەکەم وەسەتین بەڵێ هەچ کەسێکیش من رغب عن سنتي فليس مني فليس مني ئەوانی کەوا تاڕفێکی ئەگرن و ئەوە مامۆستای بەڕێز خوا پاداشت خێر باتەوە ئیشارەتم بۆ کەن کە کاتەکەمان ئیتر لە تەواو بوونە ئەمەوێت بە دوو پرسیاری کۆتایی کۆتایی بێنم کە بە کورتی وەڵاممان بیتەوە پرسیاری یەکەمیان ئەوەیە ئایا نوکتە گێڕانەوە کە بۆ نمونە شتێک دروستەکرێت بە ناوی کەسێکەوە یاخود بۆ نمونە نوکتێک دروستەکرێ خەڵکی فلان لە شار ئاوا ئاڵێن ها هەیە لای خۆمان شارەکان بۆ نمونە خەڵکی سلێمانی بەرامبەر هەولێر هەولێر بەرامبەر سلێمانی ئەو بەرامبەر شارێکی تر زۆر جار ئەمانە ناو خەڵکا یەت و ئەڕوات لە قسە و لە نوکتە گێڕانەوە. لە شەریعەتی خوایە ئەمە ڕێگە پێدراوە کە زۆربەی گاڵتە کردنە بە زمانی یەکتر بەڕاستی بە لەهجەی یەکتر بە قسەی یەکتر. بە بێ شک و گومان نەخێر خوای گەورە ئەفەرمێ ئێوەم کردووەتە شعوب و قەبائیل لتعارفوا نەک لتنازعوا یان نەک گاڵتە بەیەکتر بکەن. ئەو نوکتە گێڕانەوە ئەوە هەج کۆمەڵگایەک و هەج میللەتێک هەیە لەسەر ئەرزا داب و نەریتی خۆیان هەیە وامر بالعرف یعنی شێخ بن عثەیمین کە باسی عرف ئەکات ما تعارف عليه الناس ئەو کۆمەڵگایە ماڵێن شاری هەولێر ئاوان مادام مخالفە شەرع ناکا من فەزڵ بۆ خوای گەورە و میهرەبان پێش خۆی خوا هیدایەتم بدا و دوای ئەوەی خوا هیدایەتمی داوە ئەو سیفاتەم نەبوو گاڵتە بکەم بۆ میللەتان و بۆانە بشگەڕێن و بزانین نوکتە مەبەست چیە لە نوکتە ئەین ئەگەر شتێک لای لای هەولێرەکان خۆش بێت بیگێڕنەوە منش بۆکو ئەوانەی گێڕمەوە بۆ خۆشی ئەوە جائزە لا بەئس به نەکا بۆ ئەوان عەیب و عار و نوقسانی بێ من بیدەمە بیدەمە پاڵیان پاڵیان ئەوە حەرامە. یان بۆ سلێمانی وەڵا سلێمانی واکەن ئەوانە ئەوە نوکتە ئەوە نا بەڵێ. حاڵەتێکی ترش هەیە ئەوەیە کە تۆ شتێ دروست بکەی بەس بۆ ئەوەی خەڵکی پێ بکەنێ ئەوەش ئەوە وەیلی لەسەر پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمێ وەیل بۆ ئەو کەسەی کەوا یحدث الناس قسە بۆ خەڵک ئەکا درۆ دەکات پەرژینی قایم بێ لە ڕووی هەمووتان بۆ لیوضحک الناس بەس بۆی بەسی خەڵک پێ بکەنێ بەڵام ئینسان وایشەیە هەر خۆی خۆشە گاڵتە چییە هەموو کەسێکیش گاڵتەی لێ نانشێ خوا وای کردو بە حەقیقەت. هین وا هەیە هەوڵ ئەدا سەیرەکی تەسەنوعە بار گیانت گران نەبێ ئینسان وایە هەڵەسێ و دانشێ خۆی بەڵێ بەڵێ خۆش و جوانە. نە ئێمە هەر مامۆستای بەڕێز هەر کە جەنابتمان بانگ کرد بۆ ئەم بابەتە ئەمە خۆی بۆ خۆی مەبەستدار بوو یانی مەقسود بوو. کە جەنابتان بارک بە الله کەسێکی فیکم. قسە خۆش و ئەنە ناسراون. مامۆستای خۆشەویست پرسیاری دووەم کە وتم پرسیاری کۆتاییە هەر لە بابەتی گاڵتە و گەپ و کات بەسەربردن و ئەمانە گۆرانی و مۆسیقا و بۆ نمونە ڕەقس و سەما و بۆ نمونە کۆمەڵە ئەم فلیمانەی کە ئەنجام بدرێ ئەمانە ئەمانە ناچێتە بواری گاڵتە گاڵتە و گەپە شەرعیەکانەوە بێگومان. ئەگەر هەنێ جار پرسیارش ئەکرێن با ئەوش دەمجی بکەین ئەلێن یاری ئەلکترۆنی و نازانم پلەیستەیشن و بەڵێ ئەوانە ویستم و ئەوەش بەڵام کاتەکەم ئەگەر ئەتوانین بە هەمویان مختصر کۆکەین. هەردووکیمان بۆ کۆکەیتەوە وەڵا خێر دەکەین. بە ئیزنی خوا عولەما ئەفەرمن ئێمە سەیر محتەوای لەعبەکاکەین وازێکاکەین بزانین ئەگەر گۆرانیە و ئەفلامی ینی سوەری خراپی تایە ئەڵێن حەرامە بەڵام ئەگەر شتێکە مباحە مباحە ئەو کاتە ئەلێن لا بەئس به لەگەڵ ئەوەی شەکالین لا بەئس به تەحزیرتان ئەکەین کە زۆر ڕۆچوونی تیا نەکرێت کاتی تیا ئەوە نەکرێت. ئەیتو شێخ ئەلبانی پرسیاری لێ ئەکەن ڕەحمەتی خوای لێ بێ ئایا یاری تۆپی پێ حەڵاڵە یان حەرامە؟ شێخ ئەلبانی فەرمی یاری تۆپی پێ و هەموو یاریەکی تر ئەگەر مەقسەدێکی جوانت هەبێ مەبەست ئەوە بێت تۆ کەسێکی نەشت و بەتوانا بی و بە حەرەکەت بی بۆ تاعەتی خوای گەورە بۆ نەشری دەعوەی ئیسلامی ئەلێم شتێ چاک ئەکەی بەڵام بە زەوابتی ئەوە کەوا مەبەست ئەوە نەبێ ئینسانی ئەوانەی کەوا مەبەستیان ئەوەیە غایەتە تۆپێن بووەتە غایەت لایان ئەوە جائز نییە و خوای گەورە پەنامان بدا و پەنا هەموو مسوڵمانان بدا بە ئیزنی خۆی. خوا پاداشتی خێر بات مامۆستای بەڕێز جارێکی تر بەخێرهاتن دەکەین هەر لە کەرکوکەوە هەتا ستۆدیۆی ئامۆژگاری بەخێر بێی سەر چاومان ئەرکت کێشا خوای پەروەردگار پاداشتی خێرت باتەوە. خوای گەورە لێتان ڕازی بێ خوای گەورە برایەتی تەبا بکا لە ناومانە بە فەزڵ و کەڕەمی خۆی. خوا جزا بات مامۆستا گیان. بینەرانی بەڕێز و خۆشەویست ئەوەی کە لە ئامۆژگاریەکانی مامۆستای بەڕێز تێگەیشتین ئەوەیە کە ڕووگەشی و ڕووخۆشی و پێکەین بە بەرامبەر موسڵمانان و و هەروەها لە چوارچێوە شەرعیەکانا گاڵتەکردن و سوعبەتکردن کە نەچێتە بابەتی درۆ و ناشەرعی و ئیستیهزاء بە یەکتری و بە کۆمەڵگاکان لە شەریعەتی خوادا ڕێگەپێدراوە و هەروەها کەسێک کە ڕووگەش نەبێ و عەبوس بێ و بەردەوام وەکو دونیا بەسەریا ڕووخا بێت ئەمە لە شەریعەتی خوادا فەرمان پێکراو نییە کە ئینسانی موسڵمان بەو شێوازە بێت و هەروەها خۆ مەشغوڵ کردن بە یارییەکان کە ڕێگە پێدراو بێ و شەرعی بێت نەکرێتە هەموو کاتەکانی ژیان کە عیبادەت و تاعەت و کەسابەتی حەڵاڵ و مافی ماڵ و منداڵی پێوە پێشێل نەکرێ ئەمەش لە سنووری خۆیا ڕێگە پێدراوە بە تێبینی لەسەر کۆمەڵێک یاری کە ئێستا بابەتی ئەوە نیە ان شاء اللە هەڵیەگرم بۆ کاتەکانی تر و لە خزمەتی مامۆستایانی بەڕێز کە لێرە ئامادە ئەبن ئەو بابەتانەش ئەخەینە سەر بەر باس و لێکۆڵینەوە و پرسیارکردن کە کامەی شەرعیە و کامەی ناشەرعیە ئەوەش ان شاء اللە لە کاتەکانی ترا ڕوونکردنەوەی پێ دەین داواکارین لە خوای پەروەردگار بە هەموو ناوە جوانەکانی بە هەموو سیفاتە بەرزەکانی بەرنامەی ئەم ئێوارەیەمان و ئێوارەکانی پێشووش و ئەوانەشی کە دێت جێگەی ڕەزامەندی خۆی بووبێت و هۆکاری سوود گەیاندن بووبێت بە ئێوەی بینەری بەڕێز و خۆشەویست، داواکارم لە خوای پەروەردگار بە ساغ و سەلامەتی بتانهێڵێتەوە، بەرەکەت بڕێژێ بەسەر ماڵ و خێزان و کەس و کارتاندا، هی هەموو لایەکی موسڵمانان و ئەوانەش کە ئێستە بە دیار ئەم شاشە ڕەنگینەوە دانیشتوون و هەروەها گوێ ڕایەڵن بۆ ئامۆژگاریەکانی شەریعەتی خوای پەروەردگار، هەتا بەرنامەیەکی تر و لە خزمەت مامۆستایەکی بەڕێز و خۆشەویسترا بە خواتان ئەسپێرم، والسلام علیکم ورحمە اللە.